بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە ئایزان و خۆشەویستان تەوەری ئەمڕۆمان لەسەر نازپێدانی زۆرە بە منداڵان دەبینین بەشێک لە دایک و باوکان نازێکی زۆر بە منداڵان دەدەن ئەم نازە زۆرە چ کاریگەریەکی خراپ لەسەر ئەم منداڵە جێ دێڵێت ئایا هەر کەسێک کە منداڵی خۆی خۆشویست دەکرێ نازی زۆری پێ بدات؟ ئەم نازە زۆرە کاریگەریەکانی چی دەبێت؟ دەبینین زۆر جاران منداڵێک کە نازی زۆری پێ دراوە ئیتر لە داهاتوودا قسە دەبێ قسەی ئەو بێ و ئەو حەز بە چ خواردنێک بکات دەبێ لە ماڵەوە ئەو بۆی ئامادە بکرێت ئەگەر چوون بۆ سەفرێک دەبێ بە بڕیاری ئەو بێت و زۆر جاران ئەم نازە وا دەکات ئەم منداڵە کۆنتڕۆڵی دایک و باوکی خۆی بکات نەک دایک و باوک کۆنتڕۆڵی ئەو منداڵە بکەن. جا من دەمەوێ قسە لەگەڵ بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بکەم ئێوەش بینەر بن لەگەڵمان بن. کاریگەری خراپەکانی زۆر نازدان بە منداڵ چییە؟ چەندی گەورە دەبی حیساب لۆ ئەو داک و باب و لۆ ئەو برا خوشکانە ناکە لە مارەوە. نابی ئەو ئەو هەموو نازێ بدرێتە بەڵام نابی ئیهمالیش بکرێت. باوک و دایک ئەچی وەک دۆست بێ بۆ مناڵ نە باوک و باوک بێ. ئەگەر نازی بدەی منداڵی گەورە بێ ناتوانێت لەسەر پێی خۆی ڕاوەستی تەمبەڵ دەبێ. زۆریش حەز زۆر زمان درێژە لە مارەش کەسیش لە مارە دەرەقەتی نایە. بەس بە قسەی منیش دەکای ما لۆ نازم دایتێ. دەپرسم کاریگەری خراپەکانی زۆر نازدان بە منداڵ چییە؟ کاریگەری خراپەکانی زۆر نازدان بە منداڵ بەڕاستی ئەوەیە کە لە سنووری خۆی تێدەپەڕی نازی دەدرێ چەندی گەورە دەبی حیساب لۆ ئەو داک و باب و لۆ ئەو برا خوشکانە ناکە لە مارەوە هەتا لۆ دەورا پشتەکەی لۆ جیرانەکانیشی وچی گوتی جیران لە بەرەسی بەراردار دەبێتن حیسابی ویان لۆ ناکاتن کە مەسەلەن برێ ئەوەندە نازیان دایتێ هەر هەموو شتێکی گۆتیان نیان گۆتیان نا کە ئەنەما لە بە ڕعمی ئەوێ بە ڕعمی ژەوهانیە بەخۆی بەڕاستی برای بەڕێزم خەیناکە ئەمەش مندارمان هەیە ڕعمی بە ڕعمی لەگەری دەکەین و شتی لۆ دەکڕین و بەرام نەک ئەوش لە سنوور تێپەڕی کە چەند پێ ڕابگاتن دەرەقەتی نین. واتە نابی هەر هەرچی منداڵ داوای کرد هەرچی حەزی لێ بوو لە بۆی جێبەجێ کەی. نەخێر مەرج نیە هەموو شتەک ئەوەندی لە توانادا هەبی بەڵێ قەیناکە مەسەلەن بە گێرە پێویستی خۆی بەرام کە هە لە سنوور تێپەڕی بەڕاستی ئەو مندارە وەی لێ دێ وەڵڵاهی ئێستا ماری دەناسم لە بەراستی منداری بەرادادن گچکەشە بابەکە داکەکە پێشم گوت من گۆ نازتان دایتێ گوتی وەڵڵاهی ڕاستە نازمان دایتێ ئەو هەمان لێ کردیە کە ئەوڕۆکە دەرەقەتی ناین. یانی ئەو منداڵە وای کردوە دایک و باوکی دەرەقەتی نێن؟ بەڵێ داک و باوکی دەرەقەتین وەڵڵاه دەگۆ لەبەر چی بەدادان دەگۆ وەختە هەری ئەم خەرچی زۆر دەناسم ئەگەر خەرچی تێکەراوم زۆر بەڕاستی چیمە نسعەتم کردیا هەر مەسەلەن کە ئۆندەی بە ژێمنی کردیا دەگۆ تو دەڕۆی دەگۆ وە دەکاتەوە دەگۆ عیسامان لۆ ناکا. کەواتە ئەو دایک و باوکە ناتوانێ منداڵەکە کۆنتڕۆڵ بکا. کۆنتڕۆڵی پێ ناکرێ ئەوڕۆ تەمەشا بکە مندار چەندی شەوێ دێتەوە جغارە عەشیش بڕۆ سزنەکان تەمەشا بکە هۆی چییە هەموو لەسە ئەو دەرمانە و شتانەیە کە لە کۆنتڕۆل دەرچووە پەروێدەشی وێ نەکرایە کە بەجێ داک و باوی بکاتن یەکجار دەرچووە کە عیساب لۆ دەوروبەر و کۆمەڵگەش نەکاتن. کەواتە هەندێ جار پێویستە منداڵەکانمان فێری نا بکەین یانی هەر شتێکی ویست بۆی جێبەجێ نەکەین هەندێ جا با فێر بێ بڵێین نا بۆ ئەوەی ئارامگر بێ بۆ ئەوەی فێر بێ بۆ ئەوەی متمانەی بەخۆی هەبێ. بەرێ لە زۆر شتەکان تا لۆی برێین نا لەبەرەوە تا متمانەی بەخۆی هەبێتن سەبر بگری تەعامل بگریتن تەعامل بکاتن هەر ئەوە نەبیتن هەرسێ بی هەبرێین ئاو دوای کە ئەوڕۆ دەبینین دەرهاویشتە خراپەکان ئەوڕۆ فەرموو ناو کۆمەلگە بە چاوی خۆتان دەبین تەمەشا بکەن ئەموو مندارە چ دەکا هەتا وەکو تازە وتم بڕۆ سزنەکان بڕۆ جادەکان شەوێ تا چەندی سبەینێ نایەنەوە. وایە ڕووداوەکانی هاتوچۆش لەلای بەشێک لە گەنجان کە ڕوودەدا دەبینی ئەو گەنجە ئەگەر لێکۆڵینەوەیەکی وردتر بکەی لە ماڵەوە بۆ نمونە داوای سەیارەی کردووە بۆی بۆیان هێناوە بۆیان کڕیوە ئیتر بە ئارەزووی خۆی چ کاتێکی شەو دەردەچێ ئەوە کەس ناتوانێ بڵێ مەڕۆن. بەڵێ ئەمن بەخۆم مارم دەناسی خوا عەفوی کا جاعر بوو تازە پێ ڕادەگەیشت من دارەکە تا بە بابم گوت بابی ناوی عەتەم و برادەری خۆم گوتم کاکە سیارەی لۆی مەکڕە من دارە و هەر گوتی قەینە عەزی لێ وەڵا کە جارە کلیلی لێ شاد بووە چوو سویزەکەی سیارەی لەبن ڤیدیۆ دەرهینابوو لە لای گەزنەی لەوێن دەرێ چەند تەقلەی دابوو مرد ئەوجا دوای تازیە و گریان و پشێمانی تاژ داد ناراتن. کەواتە بەڵێ. بۆ ئەوەی منداڵەکان سەلامەت بن پێویستە دایک و باوکان ئاگایان لێیان بێ و هەموو شتێکیان بە گوێ نەکەن. بەلێ پێویستە ئاگایان لێیان بێت چاودێریان بکەن هەتا لە قوتابخانە لە دەرەوە بزانن ڕەفیقی کێیە هەتا وەکو ئەوڕۆکە کە وتم ئەوڕۆ فەرموو تەمەشای ئارمان بکە چمان بەسەر هاتیە ئەو کۆمەلگا کە چی بەسەر هات دەبی زۆر زۆر ئاگایان لێ بیتن و کۆنتڕۆلی وەزعەکەی مارێ بکەن. خۆی منداڵ بڵێن وەرەقەکی سپیە وەرەقەکی سپیە چی بۆ چی بنووسی لەسەر ئەو دەردەچی و منداڵ کە لە ماڵەوە نابی. زۆر نازی پێ بدەی یعنی دەبی لە دووی بەردەی و تشتێکی بێ بۆی جێبەجێکێ بەڵام لە هەموو شتێکیش نا نابی زۆر لە دووی بەردەی. کەواتە هەرچی منداڵ حەزی پێ بوو حەزی لێکرد مەرج نییە بۆی جێبەجێکەی. نەخێر دەتوانی بە قسەکی خۆش ڕازی کەی مەرج نییە ئەو شتەی بۆ بکڕی کە هەر ئەو داوای دەکات دەتوانی بە قسە وای لێ بکەی ڕازی کەی بەو شتە یعنی بە بە شێوازی قسەکردن مەرج نییە ئیلا ئەو شتەی ئەو دەیەوێ یعنی لۆی بکڕی. باشە ئەگەر منداڵ هەرچی ویست و حەزی بە هەرچی کرد ئێمە بۆمان دابین کرد کاریگەری خراپەکەی چییە؟ کاریگەریەکەی ئەوەیە لەوانەیە بۆ هەندە کەس کاریگەری نەبی بەڵام هەیە لەسەر عیلەکە ڕادەوەستی هەیە پێی دەکرێ لەوانە هەیە پێی نەکرێ لەوانەیە منداڵ ئەگەر لە منداڵی و هەموو شتێک بۆی بکڕی لەوانەیە کەسەکەی پێی دەکرێ ینی بلێن وەزی مادی ئەوانەی باشە پێی بکرێ بەڵام هەیە پێی ناکرێ ئەگە هەموو ببورە ئەگەر دۆخی دارایشی باش بی بەڵام لە ڕووە پەروەردەیەکەوە باشە منداڵ هەرچی ویست بەجێی بکەین و هەرچی حەزی پێکرد بۆی دابین بکەین؟ نەخێر نەخێر نابی چکو کاریگەری بەجێ دەمینێ یعنی کەسێکی سەرە ڕۆ دوای دەرەچی دوای دەگەتە حدێک هەر تشتێکی بوێ دەبی لۆی بکڕی ئەگە نەیکڕی لەوانەیە ڕێیەکی دی بدەتە بەر. زۆر جاری وایە ئەو منداڵە کە لە منداڵیەوە یا ئەو کەسەیە لە منداڵیەوە نازی نازیان هەڵگرتووە هەرچی ویستوە حەزی پێکردو بۆیان دابین کردووە کاتێک کە گەورە دەبێ و دەچێتە ناو پرۆسی هاوسەرگیریەوە دەبینین ناتوانێت لەگەڵ هاوسەرەکەی خۆی تەعاملێکی باش بکات. تابان ئەو شتە بەدڵنیاییەوە وایە بەدڵنیایەوە وایە یعنی ئەوەندە نازی دەدەیە لەوانەیە کەسی بەرامبەر یان کەسە کە دێتە ناو ژیانیەوە لەو کاتەی پرۆسەی هاوسەرگیری دروست دەکا مشکلە لۆ دروست دەبی بەڕاستی یان هەندە تشتەیە داوای دەکا خۆ بابی نییە بڵین یان داکی نییانەوە کەسێکی جیاوازە تەعاملێکی جیاواز دەکە لەگەلی لەوە مشکلە لۆیان دروست دەبی. وەڵا نازی منداڵ پێویستە بەڕاستی چونکە خوای گەورە لە قورئانی پیرۆز دەفەرموێ المال والبنون زینة الحیاة الدنیا یعنی حتمما خۆشێک لە منداڵ و لە ماڵ هەیە بۆیە خوای گەورە ئەو ئاەتە لەسەدا بەزان ئەگەنا باس نەدەکرد خۆ پێغەمبەر صلی الله علیه و سلم لە سوزدە سەری بڵند نەدەکات تا ئیمامی حوسین ڕەزابنی خوای سەوی لەسەر شانی داهاتە خوارێ یعنی ئەمەش هەندێک شتەیە ڕاستە برین منداڵ نابی زۆر نازی بێت بەڵام نابی بێبەشی بکەی لە حیات دنیا. بەڵێ ئێمە ناڵێین نازی پێ نەدرێ بەڵام نازدانی زۆر بە منداڵ وا لەو منداڵە ناکات لاواز بێت و قەناعەتی قەناعەتی بە خۆی نەبێت متمانەی بە خۆی نەبێت بۆ نمونە بەیانی خۆی زاڵ بکا بەسەر دەوروبەرەکەیدا. منداڵ نابی ئەو ئەو هەموو نازەی بدرێتێ ڕاستە لەگەڵ جەنابتم بەڵام نابی ئیهمالیش بکرێ پێشان پێشان ئەمە دەهاتنەوە ماڵێ یعنی بەبیرم دێ دەداکمان دەپرسی دەمان گۆدایە بابمان غەڵەتەکمان نەکردی لێمان بدا شتێکمان نەکردیە ئێستا دەبی دەستی ئەولادی ماچ کە ئەولاد غەڵەت نەکا لەبەرەی زروفەکە وایە یعنی هەمووی خەڵکی خراپ و ئیشی خراپ و جا ناچاری زروفەکەش بەرەو ئاخر زەمان دەچی یعنی بە کوردەکە بامە ئەوەش برین ئێستا خەڵک وەی لێ هاتیە یعنی لە ماڵی سڵتەی لەسەر منداڵی خۆی نییە لەسەر ژنی نییە لەسەر کچی نییە هەموو سەبەکە ئەو مۆبایلەیە وەی لە هەمومان کردیە منداڵە عمری سادە سارە ئەنواعی شت لەنا مۆبایلەکەی هەیە کچە هەروە قسەی دەکەی بەکەلک نایە بچ کابرا کرمانجی گوتنی قسەی دەکەی هەروی قسەش ناکەی هەروی بەڵام بڕی ناس بدرێتە منداڵی وەڵاهی من لەگەر ئەوە نیم ناز یەکجار نەدرێتە منداڵ چونکە منداڵیش حەقی هەیە و مافی هەیە بەڵام هاوسەنگیەک بپارێزرێ بەپێی پێویست لە کاتی پێویست بەڵام وەکو خۆشت دەڵێی منداڵ ئەگەر تەمەنی بگاتە 14 ساڵ و یان تازە بەرەو لاویەتی بچێ ناشکرێ هەرچی ئەو داوای کرد و هەرچی ئەو حەزی پێکرد بۆی جێبەجێ نا نا من ناڵێم منداڵ هەرچی ویست داوای کرد تو بڵێ بەسەر چاو بەڵام بەڕەئی من باب و کوڕ تایبەت دەبی برادەر بن خاصن لە چاردەی هەتا هەژدەی باب و کوڕ دەبی برادەر بن بۆی بتوانی لە ڕێگای براداتی وای لێ بکەی زۆر شتێ پێی تەرک کەی نەیکەی بەڵام ئەتوە لە بیدایەتەوە بڵێ هەموو شتێک ها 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 تەسلیمی کەی ئەکید لەگەڵ جەنابتم و غەڵەتە ناشکرێ. زۆر باشە هەر لەسەر ئەم قسەیە منداڵ هەرچی ویست و پێت دا و فێری سەبر و ئارامگریت نەکرد بەیانی کە گەورە بوو کە بووە گەنجێک ئیتر تەحامولی نابێت ئیتر سەبر و ئارامگری نامێنێ ڕەنگە کۆنتڕۆڵی خۆی لەدەست ئەوڕۆ ئەوەی ئەوڕۆ منداڵەکان زۆربەیان لە داکی دەدەن لە باک دەدەن لە خوشک دەدەن لە بەچیە سەبەبی ئەو تەربیەتە سەقەتەی خۆمانە سەبەبی ئەو تەربیەتە سەقەتەی خۆمانە کە بە خۆمان نەمەزانین لە بدایەت و منداڵەکە تەربیەت دێن یعنی هەر دایتمانە دوێ لێ گەڕێ باو بکە لێ گەڕێ باو بکە لێ گەڕێ باو بکە ئەو لێ گەڕێ باو بکە ماڵی مەی وێران کردی ئەگەنا بەڕاستی غەڵەتە مندار نابی ئەو هەموو نازێ بدرێتێ بەڵام نابی مەحرومیش بی لە ژیان چونکە ئەمە خۆشیمان نەدیت یعنی هەنا با جیلەکانمان منداڵەکانی ئێستا با بیبینن. دەپرسم چەندێ پێویستە ناز بە منداڵ بدرێ؟ وەڵا مناڵەوە پێویستە نەفرە نازی پێ بدەی لە خۆی دەرچێ نەوەنە نازیکی پێ بدەی لە کوورە دەرچێ ئەشم ڕایگری جۆرێک نەفرە بێت نەکەم بێت وەڵی منار خۆ خۆشەویستە هەرکەس مناڵ خۆی خۆشەوێ وایە ڕاستە منداڵ خۆشەویستە بەڵام دەبێ ئەو خۆشەویستی وا بکات منداڵ هەرچی پێویست بوو یان هەرچی حەزی پێکرد دایک و باوک بۆ جێبەجێ بکات ناوە هەرچیکی پێویست بۆ بۆ کڕی یا بۆی بکەی ئەژیگەلێکی پێویستە بۆ بکەیت چیگەلێکی پێویستە بۆی نەکەی چون مناڵ ئەقل و شعور ئەوەیە نییە بسڵا هەر شتێکی پێویست بێت تۆ بیژی بەڵێ یا پێ بژی نەڵێ ناڕەحەتیکەی لێت لە خۆت تووڕەکەی لێ دوور کەویتەوە باوکو دایکی ئەشی وەک دۆست بێ بۆ مناڵ نە باوکو باوک بێ ڕەفێق بێ دۆست بێت زۆر باش لەگەڵ ئەوەشادا پێ هەندێک دایک و باوکیش هەیە لە جێگای ئەوەی کە نازیش بە منداڵەکەی نادا ئیهمالی دەکا و لێی دەدا لێدان لە منداڵیش کاریگەری خراپی هەیە من لێدان لەگەڵ لێدان مناڵە نیم قەت لێدان لەگەڵ لێدان مناڵە نیم مناڵ لێدانی نابێت ئەشێ نەسیحەتی کەیت ڕامونەیی کەیت ئەوە باشە ئەوە خراپە لێدان قەت نابێت. دەپرسم ئەگەر منداڵێک زۆر نازمان پێدا و هەرچی حەزی پێکرد بۆمان دابین کرد کاریگەری خراپەکەی چییە بەیانی چی بەسەر دێتن؟ وەڵا لە خۆی دەرەچێ نابێ نەوەنە پیویستە نە بسڵاونە ڕێی پێ بتێ بچێ سەرەوە نا ئەوەنە لە خواری چۆ ڕایگری بسڵا لە باوکی تووڕە بێ لە دایکی تووڕە بێ لە زیندگی دوور کەوێتەوە. وەڵای تەوەرێکی بەڕاستی ئەتوانی بڵێی زۆر گرینگە من دەستخۆشیتان لێکەم لەبەر ئەوەی ئێستا زۆر مشکلە و کێشە و مشکلەکان کە ئەکرێ ئەبێت زیاتر کە دروستەبێ لە ناو ئایلە و کۆمەڵگا زیاتر تەسیراتی هەیە کە زۆر بایەخ بە مناڵ بدەی بە شێوەیەک کە نازی هەڵگری لە سە تا سەد ینی بۆ نمونە ئەتوانی تۆزێ پەروەردەکە بە شێوەیە بکەی کە ئەو مناڵە هەست بە خۆی بکە هەبوونە کە توانای هەیە کە بە ئاعتیماد بکاتە سەر خۆی کە بتوانانی خۆی بە خێوکابیانی کار و چالاکی ئەنجام بدا بتوانێت اعتماد کاتە سەر خۆی بەیانی دوی بۆ نمونە مەرحەلەی هەرزەکاری تێپەڕێنێت بتوانێت کە خۆی بژێنێت ئەگەر بێت و تو ئەگەر هەر زیاتر ناز بدەیتە ئەو مناڵە واکە هەست بە نەبوون و نوقسی خۆی ئەکات. ببورە قەتعیشت دەکەم بەڵام ئەگەر نازی زۆر بە منداڵ بدەی زۆر جار هەست بە کەم و کوڕی خۆی دەکا هەست بە نەقسی خۆی دەکا. بەڵێ بە تاکید تەمەشاکەی ئەو کوڕە ئەو مناڵە تر ئایا هەر توێژینەوە بێ کوڕ بێ یان کچ بێ تەمەشاکەی هەست بە نقوستانی خۆی ئەکا ئەڵێ زیاتر بایەخم پێ ئەدەن لەوانەیە من کەم و کوڕیەکم هەبێت یانی تەمەشاکەی بۆ نمونە مناڵێکت دوو مناڵت هەیە یان سیان دانەیەکی تەمەشاکەی کەم ئەندامە زۆر بایەغی پێ ئەدەیت یعنی ئەو مناڵە کە لە ڕووی تەندروستەوە زۆر چاک و چالاکە کە سێرێکی زۆر بایەغی پێدەیت و نازیێڵەگری تووشی شکستە بێ ناتوانێ یعنی بەڕاستی ممارەسەی مەرحەلەکانی عمری خۆی بکات بە شێوەیەکی تەواو وەک مناڵێکی ئاسایی ئینجا بەڕاستی داوامان لە هەموو دایک و باوکی هەیە کە بەو شێوەیە مناڵ پەروەردە نەکا بەڕاستی پەروەرکردنی مناڵ ئەبێ دوور بێت زیاد لەو ناز و هینە زیاتریان پێ نەدەن لە مەرحەلەی خۆی یعنی تەمەشاکەی لە مەرحەلەی سەتایی تەمەشاکەی ئەبێ مامەڵەی تر لەگەڵ ئەو مناڵیا بکەیت تەمەشاکەی ئەچێتە قۆناغی ناوەندی ئەبێ تەمەشای بکەی وا ئەبێتە هەرزەکار و تقریبان بەرەو گەنجایەتی و کاملی ڕات ئەبێ هەز بە خۆی بکە کە خۆی اعتماد کاتە سەر خۆی بۆ زاری وا هەیە دایک و باوک شانازی بەوە بەوە دەکاتن دەڵێ منداڵەکەم هەتا ئێستا هەرچی گوتبێ نەمگوتیە نا. زۆر جوانە بەڕاستی میش هاتم بەحسی و بابەتەکەم زۆر زۆر تشتێکی خراپە زۆر زۆر بەڕاستی زیاتر ئەو مناڵە بەرەو دوابوون بەرەو دواکەوتن ئەبات چونکو نابێت و هەموو تشتێک بۆ نمونە هەموو تشتێ داوا بکە و تو بۆی جێبەجێکەی دوای ئەو کوڕە بۆ نمونە دایک و باوک نەما خۆمان هەرەمرین ئەو بەیانی ناتوانێت ئەو مناڵە خۆی بژێنێ ناتوانێت خۆی پەروەردە بکە اعتیمادی کرۆتە سەر دایک و باوک ئەجا بەڕاستی داوا لە دایک و باوکەکەین کە دوور بن لەو نازە کە سە تا سەد نازیان بدەنێ بۆ ئەوەی ناتوانن دوای ممارەسەی ژیانی خۆیان بکەن دایک و باوک بەیانی پیرە بێ بۆ نمونە تەمەشاکەی بەیانی دوی دایک و باوک تەواوتر ئەمری خوا بەجێگەێنن ئەو مناڵە لی ئەقەومێ بەڕاستی ناتوانێ ینی بەڕاستی دەربەدەر و گرفتارە بێ ناتوانێ بژێت ممارەسی ژیانی خۆی بکات چونکون. ئیعتیمادی کردووە لەسەر ئەو دایک و باوکە داواکاری لە هەموو دایک و باوکێک کە بایەخ بەو بابەتە بدات بەو شێوەیە نەکا بەخێوی بکات و بەو نازێکی زۆر زۆری نازی هەڵگرێ و داوای هەموو تشێ بکات و بۆی ئامادە بکات نەخێر ئەوە زۆر غەڵەتە ئینشاڵا هەموو کەسە جۆی لەو بەرنامەیە بێ و سوودی لێ بێنێ ئینشاڵا. کاریگەری زۆر خراپە لە ڕووی دەروونیەوە لە ڕووی مێشکەوە لەبەرئەوەی ناڵم نازی مەدە منداڵ نازی بدە منداڵ تێگەیشتی ناڵم لێشی دە لێی مەدە لە منداڵ خۆی لێ توڕە کە تا لە ڕووی پەروەردەیەوە جوان گەورە بێ لەسەر پێی خۆی ڕاوەستی بەڵام ئەگەر نازی بدەی منداڵی گەورە بێ ناتوانێت لەسەر پێی خۆی ڕاوەستی تەمبەڵ دەبێ. کەواتە ئەگەر نازی زۆر بە منداڵ بدەی ئەوا کەسێکی متمانە بەخۆبوون تێیدا دروست نابێت، متمانەی بەخۆی نابێت؟ نەخێر دەبێت ئەگەر نازی لە وەسەت بدەی لە لە بە تەواوەتی نازی نەدەی ئەگەر نازی لە وەسەت بدەی بە تەواوەتی فێرە توانا و جەستەیی خۆی دەبێ لەبەر منداڵە تا منداڵیش فەرق دەکات بۆ نمونە بۆ جیلی سەردەمی خۆی خەڵک لە خوای دەویست پێنج شەش منداڵی هەبێ بەڵام ئێستا بۆ جیلەی خەڵک وا لە منداڵێکی بێزارە ئەوە دەگەڕێتەوە بارودۆخی نەفسی ناگەڕێتەوە بارودۆخی دارایی نەگەڕێتەوە بارودۆخی نەفسی چونکە بۆ نمونە پێرێ لە تەلەڤیزیۆنی دیتمان منداڵێک فڕێدرابوو لە کەرکوکێ ئەوە ناگاتە بارودۆخی نەفسی ئەو ناگاتە قەناعەت قەناعەتی نییە گەوابێ خەڵک دڵی خۆش نەماوە خەڵک توش نەفسی بووە. کاریگەری خراپەکانی زۆر نازدان بە منداڵ چییە؟ چەندی گەورە دەبی حیساب لۆ ئەو داک و باب و لۆ ئەو برا خوشکانە ناکە لە مارەوە. نابی ئەو ئەو هەموو نازێ بدرێتە بەڵام نابی ئیهمالیش بکرێت. باوک و دایک ئەشی وەک دۆست بێ بۆ مناڵ نە باوک و باوک بێ. ئەگەر نازی بدەی منداڵی گەورە بێ ناتوانێت لەسەر پێی خۆی ڕاوەستی تەمبەڵ دەبێ. زۆریش حەز زۆر زمان درێژە لە مارەش کەسیش لە مار دەرەقەتی نایە بەس بە قسەی منیش دەکای مار لۆ نازم دایتێ. ئێستا من دوو مناڵم هەیە من تەمەن درێژە. قوربانم دوو مناڵەکەم لە 2010 ەوە نەمبینیون هۆکارەکەی بۆ گەڕێتەوە دایکی نایەڵێ من بیان بینم یعنی مناڵ ئەگەر لەژێر دەسەڵاتی باوکا نەبن کەواتە ئەو مناڵە لە مستەقبەلا فاشل دەرەچن مناڵەکانی منیش کچن یعنی هۆکار چییە من مناڵ نەتوان لەبەر چی نەدوینی لەبەرەوەی دایکی بەڕاستی نایڵە بیان بینم لە سلێمانی یعنی من لەم بینبەرەی ئەوە داوا ئەەکەم یعنی داوا لە یاسا ئەەکەم یعنی یاسایەکدا بنرێ بۆ ئەو کەسانی کە نایڵن ئایا دایکەکان مناڵەکان بن یا باوکەکان مناڵەکان نایڵن ببین یعنی من لە 2010 بەڕاستی مناڵەکانی خۆم نەبینەوە کچیشن ئێستا نازانم یعنی چین چی نین یعنی بەڕاستی ئەمڕۆ ڕۆژەیە کە تێکەوتوین کچ بە تایبەتی ئەگەر لە ژێر ئیشرافی باوکا نەبێ بەڕاستی کارەسات ڕووەدات. کەواتە ئێستا منداڵەکانی تۆ بەبێ پەروەردەی باوکن؟ بەڵێ بەبێ پەروەردەی باوکن لە 2010 ەوە من هیچ ئاگایەکم لێیان نییە دایکی بە هیچ شێوەیەک نایەڵێت من بیان بینم. باشە چەندێک هەوڵت داوە کە لەگەڵ دایکیان ئاش بیەوە؟ من ڕاستی لەگەڵ دایکیانە جیا بوومەتەوە ئێستا خێزانی تازەم پێگەێناوە ئەو شتێک کە ئەو خێزانی کۆنم کردی بەڕاستی لەم منبەرەوە ناکرێ خۆی ئەزانێت چی کردووە لە یاسا کۆتاییم پێێناوە لێ جیا بوومەتەوە ئێستا خێزانی تازەم پێگەێناوە بەڵام لە ڕانگوی شەرعی ئیسلامەوە قەت ئەوە ڕێگە پێدراو نیە یعنی نایڵێ من بیان بینم هۆکار بۆ نایڵێ من بیان بینم منداڵەکان داوای تۆ ناکەن دایکی نایڵێت زۆر هەوڵم دا لە ڕێگەی مامۆستایانی ئاینیەوە یعنی زۆر هەوڵم داوە یعنی لە ڕێگەی پیاو ماقولانەوە هەوڵم داوە بەڵام ئایا من پەیامەکەی منەگا بۆ مناڵانە یان ناگا ئەوەیان نازانم مناڵەکانم یعنی بەڕاستی کچەکانت تەمەنیان چەند دەبێ ئێستا؟ تەمەنیان گەورەیە تقریبا یەکیان بەرەو 19 ڕۆیشتیان 18 ساڵە یعنی کارەساتە ئەگەر من نەتوانم ئەو مناڵانە ببینم ڕاستی بەیانی چۆن ئەتوانن شوو کەن؟ پەیوەندیت پێوە ناکەن؟ هیچ شێوەیە پەیوەندیم پێوە ناکەن نەوەڵا دایکی نایەڵێت دایکی نایەڵێ بەڵێ. بەداخەوەم هیوادارم خوای گەورە بۆتانی ئاسان بکا. وەڵی من ئاسانکردنەکە چییە ئێستا خۆ خوای گەورە لە هەموو حەقێکی ئەم مرۆڤانە خۆشە بێ بەڵام حەق ناس نا من حەقێکم هەیە حەقەکەیش ئەوەی ئەو مناڵانە لەژێر ئیشرافی خۆما بن باشترێکە من قەت لە دایکیان بەڕاستی خۆش نابم بەوەی ئەوەی کە نایڵ ڕێکارە یاسایەکان چیت گرتووتە بەر ڕێک ئەو ڕێگارە ئەو ڕێگایانەی کە قانونین کە یاسایین. لە ڕێگەی یاساوە هەوڵت داوە؟ خۆی لە ڕێگەی یاساوە بە حوکمی ئەوەی کە من کچن نەمتوانیوە یعنی بیانوێنمە مەرکەز و پۆلیسەوە و بڵێن ڕێکارێکی ئاوا کچەکانم بشکێن سمعیان بشکێت یعنی هۆکارەکە ئەوە بووە کە من نەمتوانی یعنی هەوڵ بدەم بەو شێوەیە بەڵام لە ڕوانگەی شێوەی عشایریەوە شێوەی بڵێن مامۆسایانی ئاینی و هەوڵم داوە بەڕاستی هەوڵێکی زۆریشم ماوە بەڵام دایکی نایەڵێت من ئەوە ناڵێم بەداخەوە یعنی ئەبواە من ئەو مناڵانە لەژێر ئیشرافی خۆما بوونا خۆ چییە بوو ئێسێش مانگانە هەموو مانگێک مەسرەفیانەکەم و بۆشیان نێرم لە ڕێگەی دادگاوە هەموو مانگە 300 هزاریان بۆ ئەنێرم بەڵام مناڵەکانم تاکیدم کە ئەو پارەیە کە من لە ڕێگەی یاساوە ئەینێرم پێیان ناگات دڵنیام پێیان ناگا بەڵێ دڵنیام پێیان ناگات چکە پێشتر چۆن دڵنیای؟ دڵنیام بەوە پێیان ناگات چکە من پێشتر کردم ئیمزام کرد لە ڕێگەی مەحکەمەوە بۆم ئەناردن خەڵگە ها دەیان وت وڵات تۆ مەسرفی مناڵەکانە ناکێشی ئەموت بە وەرەقە کاکە ئەوە بە وەرەقە ئیمزام کردووە ئیمزای خێزانە کۆنەکەمی لەسەرە ئیمسای دادگای لەسەرە کە من ئەم پارەم ماوە دواتر لە ڕێگەی خۆم کارمەندێکی حکوومەتم لە ڕێگەی حکوومەتەوە ئێستا پارەکە چێتە زەڕیبەی سلێمانی لە هینی دادگای سلێمانی لە ئەوەی سلێمانە پارەکە وەرەگرن بەڵام دایکی ئەچێ وەریگرێ تاکیدم لەوە مناڵەکانم وەری ناگرن ئەجینا مناڵ بە یەکجاری بەو شێوەش بێوەفا نابێ بەرامبەر بە باوکی. ئێستا ببورە بەڵام دەپرسم ئێستا ئەو منداڵانە ئەو دوو کچەت بە تایبەتی کە دوورە لە سۆز و خۆشەویستی باوک چ کاریگەریەک لەسەر وان بەجێ دێڵێ؟ خۆی کاریگەریەکە ئەوەیە ئەو مناڵە بڵێن ئێستا گەورەن بەڕاستی مناڵەکان کاریگەری ئەوەیە یعنی بێنازی باوکە بن ڕاستیەکەی یعنی بەیانی ئەگەر کێشەیەکیان هەبێت ڕوبەڕووی چیە بێتەوە غێر غێر ئەڵەن کوڕی فلانە کەسە کچی فلانە کەسە زۆر باشە ئەوان حەز دەکەن لە لای تو بژین؟ خۆی دایکیان نایەڵێ. حەز پێ دەکەن ئەوان خۆیان حەز دەکەن لە لای چی ئەگەر تۆ دایک بێڵێت اعتیادیە لە ڕێگەی تەلەفۆنەوە زۆر ئاسانکاری کراوە ئێستا بە تەلەفۆن دەتوانن ئاسانکاری بکرێ و تەلەفۆنەکە بگات ئەگەر هەر گلەی هەر گازندەیە هەر شتێکیان نەبێ هەر بێوەفایەک ئایا لە منەوە بێ یا لەوانەوە بوو بێ ئەو کاتە لە ڕێگەی تەلەفۆنەوە دەرەکەوێت بەڵام دایکی بەڕاستی نایەڵێت بەداخەوە منیش ئەڵێم زۆر زۆر بەداخەوە دایکی نەئەبوایە ئاوهای بکردایە هەم لە خۆی کە ئێستا لە ژیانێکی زۆر ناخۆشایە هەم لە مناڵەکانیشم بەڵام من ئێستا ئەوە ناڵێم ئەگەر مناڵەکان لە ڕێگەی تەلەفۆنەوە بێ یا لە ڕێگای شتێکی کەوەوە بێ یا لە ڕێگەی خەڵکێکەوە بێ پەیامێکم پێ بگا من مەسرەفی مناڵەکان چۆن ئێستا پارەیان بۆ ئەنێرم بە هەمان شێوەش دەستیشم پێیانەوە بێ و ئاگاشم لێیانە بێ. دەپرسم کاریگەریە خراپەکانی زۆر نازدان بە منداڵ چین؟ خوا کاریگەرەکان زۆریان خراپە زۆربەیان یعنی ئێستاکە دەبینی لە ماڵەکی دانیشتنە هەرێکە و نێرگەلەکی لە دەستە منداڵەکە عمری چار سا پێ ساڵە دەیکێشی نازانی خراپە چاو دەکات رێ دایە بابە ها لە کونەکە بووم دەردێنم ئەو دووکەڵەکەی کە ئەوە ئەو تاسی لە منداڵ دەکا دووەم کەواتە ببورە هەرچی منداڵ حەزی پێکرد نابێ بدرێتە دەستی و بە قسەی بکرێت. نا نابێت دەبێت تۆ ڕێدیکەی پێ نیشان دەی ئێستا لە زۆر شتی هەیە لە جگەرەیە لە نێرگەلەیە لە فەیسبووکە لە ئەو تۆڕە کۆمەڵایەتەکانە هەرچی ئەو عەزی لێ مێلە یعنی شتەکی لۆ دروست مەکە کە سبێنێ بەسەردا زاڵ بی ئێستا شخصەیە ئەوە دەماسێ بەر پشتی خۆی دایتە بەس ئەوە دەست کوڕەکەی. کاکەەوە سبینەوە کەتنەچ پێکرد ئەوە زەڕەش پێکرد دوایە ناتوانانی مەسەی تەربی لەسەری هەتا ئێوارێ برێوە بابمە کوڕمە ناخوا دوای سێ چار ڕۆژ کە لە بن دیواران دەکەوی و لە ئەو عەزانەوانە دەکەوی شاپەش لێ دەدا و پاش ڕۆژ دەست خۆشی بگەز ئیسفادەی نییە. کەواتە هەندێ جار پێویستە ئاگاداری پەروەرد نەک هەندێ جار یانی زۆر پێویستیشە لە هەموو کاتێک ئاگاداری پەروەردەی منداڵەکە بین ئاگادار بین چۆن پەروەردەی دەکەین چۆن ئاڕاستەی دەکەین. بەخوای پەروەردە خۆی دەزانین کوا ئەتوو ئێستا ئەو منداڵە کە خوا بە تۆی بەخشی دەبێت چ پەروەردەی بکەیت بە جوانی چۆن داک و باوت تۆی پەروەر کردی بە باشی و بە خراپی بەس ئێستا علم پێشکەوت و بە تۆ دەبی زیاتر پەروەردەی بکەیت نەتانی یعنی زاڵ بی بەسەرت. بە بڕوای تو بۆچی بەشێک لە دایک و باوکان شانازی بەوە دەکەن دەڵێن منداڵەکەم هەرچی حەزی پێ بکا یان حەزی لە هەر شتێک بێ ئێمە بۆی دابین دەکەین یان بۆمان دابین کردووە ئایا ئەمە لە ڕووی پەروەردەییەوە دروستە؟ نا ئەو بەڕای من دروست نییەوە چونکە ئەگەر تو ڕێت پێدا هەموو ئیشەکی بکا لەوانەیە پاشەڕۆژ برادەری خراپێ ئیش خراپی پێ بکا لەوانەیە هە بە قسەی. برادەری خۆی و ڕەفیقەکانی خۆی لەوانەیە زەخ لە داک و باوی بکات تووشی حادیسەی گەورە گەورە بن نابی ناز بدرێت هەر شتێک ئەگەر نازت دایە دەبی بە ئوسولی خۆی هەبی ئەگە ئوسولی نەبی ئەو کۆنتڕۆل لە دەست دەدەی ناتانی وەگریەوە. واتە نازەکە دەبی بەپێی پێویست بێ؟ بەڵێ هەموو دەبی چۆن ئەتوو دەچێ مەدرەسەی جەدوەل تێ ڕۆژانە چ دەکەی عەینەن دەبی جەدوەلی لۆ منداڵی دانێی ئەگەر جەدوەلی دانەنێی یەعنی هیچ هیچت نەکرد. کەواتە کە خشتەت بۆ ئامادە کرد دەبێ پابەندیش بێ پێیەوە. ئەی چۆن ئەدی کو ئەرەوە دەبی پابەند بی دەبی دان بە شکستی خۆشت دابنێ. وەڵاهی باش نییە لە بۆ ئێستا مندار ئەگە تو بتەوێ نازی بدێ لە دەسەڵاتە دەستە دەرێ بە قسەت ناکات چکە فێرت کردیان بیداتکو فێرت کردێ ئێسش پێت سا نابتەوە کەواتە ئەگەر نازی زۆر پێ بدەی لە کۆنتڕۆڵ دەردەچێت؟ لە کۆنتڕۆڵ دەردەچێت ئێستا من ئەو کوڕە ئەو کوڕم لەگەرە ئێستا بە بمنێک دەقە ناعێتەوە چونکە نازم دایتێ لەگە داچی ناعێتەوە لەگە کەس جون بە هەمویان دەدا لەبەر چ خەتایەکە لەو خۆمە ئەگەر نازم نەدابایە ئەوڕۆ ئەوڕۆ شتێ نەدەکرد. یانی ئێستا ئەتوو ئەوەندە ناز دایتێ ئەوەیان توانیویەتی خۆی زاڵ بکا؟ زۆریش ها زۆر زمان درێژە لەمانەش کەسیش لەمانە دەرەقەتی نایە. بەس بە قسەی منیش دەکای مە لۆ نازم دایتێ. باشە ئەی ئەمەیان خراپ نیە؟ وەڵاهی بەرێ وەڵا خراپە. بۆ ئەوەی بەیانی ئەو منداڵە کە گەورە بوو نەک قسەکانی خۆی فەرز بکا بەسەر خوشک و برایەکانی بەسەر تەنانەت ئێوەشا بۆ ئەوەی کە چۆن لە منداڵیە هەر قسە قسەی ئەو بووە دەسەڵات دەسەڵاتی ئەو بووە کە گەورەش بێ بەم شێوازە فێر دەبێ. بە قورعان بە قناعەتم ئێستا ئەو کوڕەم گەورە بی ئەمن کو فێرم کردی ئەویش ئەوها فێر دەبی. چم بەرنامەکەم فێر کردی ئەدرێ وەختی خۆی بام فێری کردیم ئەوش ئەولادی خۆی فێر دەکات چونکە باش نییە ئەتوو بتێ یەکەم مۆبایل مۆبایل شەشی زۆر خراپە ئەتوو کە دەدەی منداری خۆت ئێستا من شخص خۆم یەکەم شخصم بەبێ مۆبایل ناعێتەوە تەلەفۆنم لۆ دێ هەلەکە نەخۆتی لە بەوەی فێرم کردیا ئێساش پێم پێم چا نابی ئەوەکەی لێوەگرمەوە چونکە تا لە منداریەوە فێر کرایە بەس هیوادارم هەموو داک و باوەکی نازی نەدەنە منداری چ کچ چ کوڕ. پێت وانیە ئەوە بەیانی بۆ بە نمونە گەورە بێت سیقەی بە خۆی نەبێ متمانەی بە خۆی نەبێ هەمیشە پێویستی بە کەسێکی دیکە بێ؟ بە پێویستی بە نازە کو فێرم کرد ئەوە دەڕوا بەخوا گۆرگەر هەر ئەو بەرنامەی هەیە. لەسەر ئەو بەرنامەی کە داتناوە پەشیمانی؟ زۆریش پەشیمانم هیوادارم کەس چاو لە من نەکا. ئەرێ وەڵا بەخێرهاتنی کەناڵی پەیامیش دەکەم دەستان خۆشبی ئەنگۆش ماندینە هیوادارم لە داک و بابتیش پرسیار بکە چونکە کەسێک وەکی من نەکات چونکە ئەمە تێکەتیمە. منداڵی خۆتی بە پلایسی گۆشتی ئەلکترۆن چی لێکردی و مەحاکم گرتیتی و نانسی بە هەر حاڵ بەڵام من لەگەڵ توند تیژی نیم بەرامبەر منداڵ بە هیچ شێوەیەک و لەگەر ئەوەش نیم ئەو هەموو نازێ بدرێتێ بەڵام بەڕئی من چ باب چ داک حەق وایە لەگەر منداڵەکانی خۆی خاصن لە تەمەنی هەرزەکاری و هەتا دەگاتە تەمەنی بالغی حەق وایە برادەر بن بۆ لە ڕێگە براتی مەسەن ئەمن ئێستا تام برادەرە خۆم بڵێم ئەوی مەکە عیبە ئەو هامەکە مەکە ئەو کوڕەش ئەو کچە بە خۆیدا دەستەوە کە دەبینی بابی لێی نادا و قسەی پێ ناڵێ و توندوتیژی بەرامبەر ناکە بە نسحەت پێی دەڵێ حەتمەن ئەویش ناچارە خۆی چاکە بەڵام بڵین هەر یەکجار یەکجاری منداڵ هیچ نازشێنرێتێ من لەگەر ئەوە نیم. تەنانەت ببورە لە کاتی نان خواردنیش یان لەسەر خواردنیش بۆ نمونە ئەو منداڵیان وا فێرکردوت چەند خواردنێکی دیاریکراو دەخوات دەبێ لە ماڵە ئەوی بۆ ئامادەکرێ ئەگە ئەوە نەبێ نایی خواتن کاتێک ئەو منداڵە دەچێتە میوانداری یان دەچێتە ماڵێک خۆ خاوەن ماڵەکە ناچێت چەند جۆرە خواردنێک ئامادە بکات. ناوەڵا ناکرێ من بەڕئی من لە منداڵی منداڵ لە گچکەیەوە لەگەرە خۆت چت خوارد فێری کەی نەک بڵێ ئەندۆمی دەخۆم ئەوەی ناخۆم ئەوەی ناخۆم ئەوەی دەخۆم ئەوە نابێت چکە ئەو زروپە یعنی ڕاستە ماشاءالله هەموو شتێک متەوەفرە هەموو شتە شێماڵەکان هەیە بەڵام ئەگەر بینە سە هەموو هەموو بابەتەکان لادێن بینە سە ئەوەی کە منداڵ چۆن پەروەردە بکرێ بەڕئی من لە گچکەیەوە منداڵ دەبی بە نوعەک پەروەردەکە لەسەر ئەخلاق شەرەف قیەم دین ئوسول ئیحترامی گەورە و گچکاتی بزانی کە دینی ئیسلام چی گوتی و چی فەرمووە خۆی ئەگەر منداڵەکانی مە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم جێبەجێ بکەن کافیە بۆی باب و داکە نسحەتشی بکە بەڵام ئیمە وای لێ هاتی ئێستا حاشەک نە ئیم علم نە عمل بە قورئان دەکەن نە بە حەدیث دەکە نە لە دوو مەلایەک یعنی بڕۆ مانگی ڕەمەزانان پاش لە نوێژی تەراویح 11 سەف ڕادەوەستی بەڵام سبنەی جەژنەی بوویتە تەقالی خەڵکە دەچی جەژنەکەی دەکا لە مزگەوتێ و خۆشە و تەلەڤزیۆن دێ و ئیعلام و بەڵام نوێژ نۆڕای ڕۆ چار کەسە پشت مامۆستای نییە. یعنی ئەوە سەبەبی چیە سەبەبی ئەو تربێتە سەقەتەیە کە ئەمە منداڵەکان فێرە تربێت و ئەخلاق ناکەن لە بیدایەت بڵێن کاکە پێغەمبەر صلی الله علیه و سلم بە هێتیمی هات وا بوو وا بوو وا بوو وا بوو گەورە بوو کە ئەو زاتە مبارەکەی دەرچوو خوای تبارک و تعالی لە قورئان حەقی دایە بە منداڵ و حەقی دایە باب و داچ ڕاستە ڕضا الله فی رضا الوالدین بەڵام والدینیش هەیە خراپە من لەگەڵتم والدین هەیە زەخت لەسەر منداڵ دەکا و لێی دەدا و توندتیژی بەرامبەر دەکا بەڵام ئەوە بەڕەئی من شتەکی غەڵەتە یعنی هەموو هەدەفەکە ئەوەیە باب لە مارێ داک لە مارێ خۆی بدات دەبی ژن و مێرد متفق بن نابی پیاوەکە قسە بکە ژنەکە بڵێ نە لێی گەڕێ ئەوە جەرگمە ئەوها نییە وەهایە یان با برێ نە بە قسەی داکرد مەکە ئەوها بکە حەق وایە هەردوو لا متفق بن بۆی بتوانین منداڵێکی پەروەردە صالح مؤدب بە ئەخلاق بە دین دروست بکەن. زۆر باشە کەواتە هەر لەسەر قسەی جەنابت زۆر جار منداڵ دەبێتە قوربانی دوو پەروەردە دایکەکە دەڵێ وا بکە باوکە دەڵێ وا مەکە باوک دەڵێ وا بکە دایک دەڵێ وا مەکە. ئەکید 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 من ئێستا عائیلە هەیە ناوی ناڵم بەڵام عائیلە هەیە دەیناسم وەڵاهی بابەکەی دەرێ ئەوها مەکە داکی دەرێ دەرێ گەڕێ واز لێ بن چیشت پێ دەیە لێ گەڕێ و تاقانەی بە ئەوها بکە چی کردە فەقیرە ئەوجا ئەو چی کردە چی کردە لێ گەڕێ ماڵی منداڵەکەش وێران دەکە مستەقبلی منداڵەکەش دەچێن بەیانی لە سزنەکان دەبینیەوە ئەوە ئەوە سەقەتی پەروەردە سەقەتەکەی ئەو عائیلەیە سەرکەوتوو بن ان شاء الله خوای گەورە بتان پارێزی و تەمەن درێژ بن یا ربی دەستان خۆش. کاریگەری خراپەکانی زۆر نازدان بە منداڵ چییە؟ چەندی گەورە دەبی حیساب لۆ ئەو داک و باب و لۆ ئەو برا خوشکانە ناکە لە مارەوە. نابی ئەو ئەو هەموو نازێ بدرێتە بەڵام نابی ئیهمالیش بکرێت. باوک و دایک ئەچی وەک دۆست بێ بۆ مناڵ نە باوک و باوک بێ. ئەگەر نازی بدەی منداڵی گەورە بێ ناتوانێت لەسەر پێی خۆی ڕاوەستی تەمبەڵ دەبێ. زۆریش هەر زۆر زمان درێژە لە مارەش کەسیش لە مارە دەرەقەتی نایە بەس بە قسەی منیش دەکای مارە لۆ نازم دایتێ. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان و بیستان سەرنج و بۆچوونی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بوو لەسەر نازپێدانی زۆر بە منداڵان، بێگومان ئەگەر نازی زۆر بە منداڵ بدرێت هەست بەو نیعمەتانە ناکا کە لە چواردەورین و و بەو نیعمەتانەی کە لەبەردەستیدان و ئەو منداڵە کەسێکی لاواز دەدرەسێت زۆر جار بۆ شوێنەکان بۆ دەرچوون بۆ کارکردن متمانەی بەخۆی نابێت و هەمیشە دەیەوێت قسە قسەی ئەو بێت و ئەو بتوانێت حوکم بەسەر دەوروبەریدا بکات بۆیە زۆرجاران لە پرۆسەی هاوسەرگیریشدا ئەو کەسانەی کە تەنیان یان نازی زۆریان پێدراوە ئیتر لەو پرۆسەیەدا سەرکەوتوو نابێت جا چ پیاو بێت چ ئافرەت بێت تا پرۆگرامێکی دیکە هەمووتان بەخوای گەورە دەسپێرم هەر شاد و کامەران بن خواتان لەگەڵ.